بەڵێ ئازیزان، ئەمڕۆ هاتینە کۆتا بڕگەی بەرنامەی ئەمڕۆمان، ئەویش بریتیە لە بڕگەی میوان کە قسەکردن دەبێت سەبارەت بە گرنگی خوێندنەوە و ڕۆڵی پڕۆژەی کتێب لە گەشەسەندنی گەنجان و هەروەها ئاشناکردنی گەنجان بە خوێندنەوە، بە کولتوورکردنی خوێندنەوە لە نێو کۆمەڵگەی کوردەواری. ئەمڕۆ لەگەڵ میوانەکەمان لە ستۆدیۆ گفتوگۆی زیاتری لەسەر دەکەین. بە میوانداری زۆر بەڕێز یوسف چالاک، سەرپەرشتیاری لقی کەرکوکی پڕۆژەی کتێب ئەمڕۆ لەگەڵماندا ئامادەیە. زۆر بەخێر بێیت. بەخێر بێی کاک یوسف، سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاستان ئەکەم. سڵاو لە ئێوە و لە بینەران. بە هیوای بەیانێکی گەش و تەندروستییەکی باش بۆ هەمووان ئەخوازم. سپاس بۆ ئێوەی بەڕێز بۆ ڕەخساندنی ئەم هەلە بۆ بەشداری کردنم لە بەرنامەی بەیانی باش. دووبارە سپاس بۆ ئامادەبوونت. لەوە دەست پێکەین کاک یوسف، ئێوە پڕۆژەی کتێبتان ڕاگەیاندووە، تۆ بە حوکمی ئەوەی سەرپەرشتیاری پڕۆژەکەیت، ئەگەر باسێکی سەرەتا باسی ئەم پڕۆژەیەمان بۆ بکەیت، پڕۆژەی کتێب چییە، خۆی لە چیا بینێتەوە؟ پڕۆژەی کتێب گروپێکی زانستخوازە و هەروا بێتەوە لە کۆمەڵە گەنجێکی زانستخواز پێکهاتووە. ماوەی ئەم پڕۆژەیە، مێژووی ئەم پڕۆژەیە گەڕێتەوە بۆ 31/1/2020 کە لە شاری هەولێر لەسەر دەستی چەند گەنجێکی خوێنەر دامەزراوە. ماوەی چەند ساڵێکە خزمەت بەم شارانە ئەکا. بە هەمان شێوە خۆشبەختانە لە کۆمەڵێک لە شارەکانی تریش لقی کردوتەوە. نمونەی لقی سەرەکی لە شاری کەرکوکە وایە؟ لقی بنەڕەتیمان و سەرەکیمان لە شاری هەولێرە، بارەگای سەرەکیمان شاری هەولێرە. هەولێرە، بەڵێ. خۆشبەختانە کۆمەڵێک لقی لە شارەکانی کەش کردوتەوە، لەوانە شاری سلێمانی و چەمچەماڵ و سۆران و ماوەی ساڵ و نیوێک بۆ 2 ساڵی شەڕوات لە شاری کەرکوک لقەکەی کراوەتەوە. زۆر باشە، ئەم پڕۆژەیە چۆنە و بۆ نمونە ئەندامتان هەیە یاخود ئەو کەسانی کە ئەبن بە ئەندام لە پڕۆژەکە پێوەری بوون بە ئەندام لەو پڕۆژەیە چی ئەبێ کەسێک بێت بۆ نمونە پێشتر خوێندەواری هەبوو بێ یاخود ئەزمونێکی باشی هەبێ لە بوارێکە یاخود ئەوە نەکراوەتە مەرج؟ بەڵێ ئامانجی سەرەکی پڕۆژەی کتێب ئامانجی گشتی هەموومان لێرەیە بە کولتوورکردنی خوێندنەوە، بە ئامانجی گەیاندنی خوێندنەوە و فێرکردنی خوێندنەوە بۆ تاک لێرەین و هەروەها ئامانجمان پێگەیاندنی تاکێکی هۆشیارە. کە ئەمە ئامانجە سەرەکیەکەمان بێ، ئێمە وەکو پێوەرێک پێوەرمان بۆ هیچ کەسێک دانەناوە کە بەشدار بێت لەگەڵمانە. خۆشحاڵە بین ئێمە کە کەسێک ئەبینین کە بەهێشتا بە دنیای خوێندنەوە ئاشنا نەبووە، بە خوێندنەوە ئاشنا نەبووە، ئێمە خۆشحاڵە بین کە دەستی ئەم گەنجە بگرین و بهێنین لەگەڵ خۆمانە فێری خوێندنەوەی بکەین، دەستمان دەست پێکەوە. بەڵێ، بتوانین هاوکارێکی باش بین پەرە بە توانا کەسییەکانی خۆی بدات. بەڵێ. بەڵێ، پرۆژەی کتێب تا چەند توانیوەتی خزمەت بە گەنجانی شاری کەرکوک بکات یاخود گەنجان تا چەند توانیویانە سوود لەم پرۆژەی ئێوە ببینن؟ وەکو پرۆژەی کتێب من ئەگەر لەسەر لقی کەرکوک قسە بکەم تاش بە ڕادەیەکی باش و تا ڕادەیەکی زۆر توانیمانە گەنج لەسەر ئیش لەسەر گەنجانی ئەم شارە بکەین. بۆ نمونە ئەگەر باسی کۆمەڵە کار و چالاکیەکانمان بکەین من وەکو خۆم زۆر زۆر خۆشحاڵە بم کە کۆمەڵێک گەنجێ بینم لە کاتی کار و چالاکیەکانمان بە هانای ئێمەوە دێن لەگەڵ خۆم یاخود لەگەڵ ئەندامان قسە ئەکەن ئێوە پڕۆژەی کتێبن کە ئێمەش بە بەڵێ وەڵامیان ئەدەینەوە، ئێمەش ئەتوانین بەشدار بین لە خوێندنەوە لەگەڵتان، ئێمە ئەتوانین لەگەڵتان ببینە بەشێک لە پڕۆژەی کتێب و بەشێک لە ئەندامەکانتان. کە ئێمە ئەم feedback انە ئەبینین لە کاتی چالاکیەکانمان، هەر خۆی ئەوە بۆ خۆی لە ناخی خۆمانە ڕەگی سەرکەوتنێک لە ئێمەدا ئەنێ بۆ ئەوەی زیاتر بەردەوام بین لەم پڕۆژەیە و زیاتر خزمەت بکەین بە کەرکوک و بە کار و چالاکیەکانمان درێژە پێ بدەین. زۆر باشە کاک یوسف، بە گشتی کار و چالاکیەکانتان چییە و کاتی بۆ دیاری کراوە یاخود ڕۆژی بۆ دیاری کراوە؟ هەر کاتێک بۆ نمونە لە بارەگای سەرەکی ڕۆژێکتان دیاری کردووە بۆ ئەو کەسانە، کاتەکانتان چۆن گونجاندووە لەگەڵ ئەو کەسانەی کە بۆ نمونە چالاکیەکیان هەیە؟ بەڵێ، سەبارەت بە جۆری چالاکیەکانمان ئێمە هەوڵمان نەداوە لە یەک بازنەیە و چەق بەستوو بین و کار لەسەر یەک بوار بکەین، هەوڵمان داوە دەست بەرین زیاتر بۆ بوارێک، ئەو بوارەی کە وەکو تەمەنی خۆم و هاو تەمەنەکانی خۆم و بە هەمان شێوە ئەندامەکانم کە توانیومانە یانی لە توانامان بووە کار و چالاکیەک ئەنجام بەین، ئێمە درێغیمان لێ نەکردووە و دەستمان بۆ بردووە. گەرچی لە یەکەم جاریشمانە، لە یەکەم چالاکیمانە نەمانتوانیبێ بە شێوەیەکی باش بە ئەنجامی بگەیەنین، هەوڵمان داوە و بەو پەڕی توانای خۆمانەوە بتوانین جێپەنجەیەکی جوان لەو چالاکیەیە بەجێ بێڵین. سەبارەت بە چالاکیەکان، چالاکی لقەکانمان جیاوازە. بۆ نمونە ئێمە لێرە ڕەنگە چالاکیمان جیاواز بێت لە لقی هەولێر و سلێمانی، ئەوان چالاکی خۆیانەکەن، ئێمەش چالاکی خۆمان. بەڵام وەکو چالاکیە گشتیەکان بۆ نمونە یەک لەوانە کە کتێب. کتێبخانەی نێودەوڵەتی سلێمانی کرایەوە یاخود لە ساڵیادی پرۆژەی کتێبە ئەمانە هەموومان لە زێر لە ژێر یەک ناونیشان و لەسەر یەک ڕیتمە ڕوین لە چالاکیەکان بەڵام وەکو چالاکی ڕۆژانە و چالاکی دەرەکی و ناوخۆ و ناوشار ئێمە ڕۆژانی شەمەمان هەڵبژاردووە. هەموو شەمەیەک پلانمان چی بێ کە لە چالاکی دەینەوە بۆ شەمەکەی تر پلانمان چی بێ ئێمە چ جۆرە چالاکیەک بکەین و کات و شوێنی چالاکیەکە دابنین ئەمە سەبارەت بە پشووی هاوین لەبەرئەوەی ئەو کاتە ئەندامانمان زۆربەی قوتابی قوتابخانەن یاخود قوتابی زانکۆ و پەیمانگاکانن و خۆتەزانی کە هاوین پشووە و تر زۆربەی دەستی بەتاڵە و یاخود لە ماڵەوەی و مەشغوڵی خوێندن و تاقیکردنەوەکان و ئەو شتانە نییە. و سەبارەت ئێستا بە تایبەت ئێستا کە کاتی داوام و قوتابخانەکان کراوەتەوە لەبەر زروفی زۆربەی ئەندامان و کات نەگونجانمان هەوڵمان داوە ها کاتێک هەڵبژێرین کە لەگەڵ هەموومانا بگونجێت بۆیە زۆربەی جاریش چالاکیەکانمان لە کاتی داوامە کەمترە بێتەوە ڕەنگە لە مانگێکە چالاکیەک یاخود دوو چالاکی دوو چالاکی بێ بەپێی کاتەکە بەپێی گونجاندنی ئەو بەپێی کاتەکە و بەپێی جۆری چالاکیەکەمان ئایا ئەمە چ جۆرە چالاکیەکێکن لەگەڵ کاتی ئێمەیە ئەگونجێ چەندێک کاتمان لێ ئەکوژێ و ماوەی تێچوونی پڕۆژەکەمان چەندێکە بێ. زۆر باشە پڕۆژەی کتێب هەموو تەمەنەکان لەخۆ گرێت یعنی بە تایبەتی تەنها گەنجانە یاخود پرۆژەشتان هەیە بۆ مناڵان یاخود چالاکیتان هەیە بۆ مناڵان؟ پرۆژەی کتێب بەبێ جیاوازی ڕەگەز بەبێ جیاوازی کولتوور و ئاینەکان گەنج و پیر و منداڵ و هاوسەرەکان و هەرزەکاران خزمەت بە هەموو تاکەکانی کۆمەڵگا ئەکەین. پرۆژەی جوانمانە بێت بۆ هەرزەکاران لەم ماوەیە و بۆ هەروەها بۆ منداڵان و بۆ هاوسەرانیش. یەکێک لەوانە کە لە ساڵیادی پرۆژەی کتێب چەند ڕۆژێک بەر ئێستا ساڵیادی پرۆژەکەمان کردەوە. چالاکیمان ئەوە بوو کە کۆمەڵێک مناڵمان برد بۆ کتێبخانە و ئەم منداڵانەمان ئاشنای کتێب و کتێبخانە کرد ئاشنای خوێندنەوەیانمان کرد کە من لە ناخی خۆمەوە زۆر زۆر ئاسوودە و مورتاح و زۆر خۆشحاڵ بووم کە هەر یەکێک لە ئەندامان دەستی مناڵێکی ئەگرد و. وایان لێکەن کە حەزیان بۆ خوێندنەوە چێژ ببینن لەو کاتە. مناڵێکیان ئەگرد و ئەیانبرد ئەها گۆڤارێکی مناڵان یاخود چیرۆکێکی مناڵانیان بۆ ئەخوێندەوە. بە تایبەت گەر خۆت بزانی ها کتێب و گۆڤاری مناڵان لە کۆمەڵە وێنەی ڕەنگاوڕەنگ و چیرۆکی سوودبەخش و ئامێزبەخش پێکهاتووە. بەڵێ. زیاتر حەزی هەبێ بۆ ئەو شتانە. چۆنیەتی خوێندنەوەی کتێبەکە و چۆنیەتی هەڵبژاردنی لەگەڵ تەمەنەکەیا گرنگە. ئێستا تۆ بێی بۆ مناڵێک کتێبێکی ڕەنگاوڕەنگ و پڕ لە وێنە و پڕ لە چیرۆکی بۆ دابنێی، بێگومان ها وای لێ ئەکەی ئەو منداڵە کتێبی لا شیرین ببێ، دووبارە و سێبارە لێتی داوا بکاتەوە بۆی بخوێنیتەوە، زیاتر داوای لێ بکا، ئەمە سوودێکی ئەرێنی زۆر زۆری ئەبێ لەسەر دڵ و دەروونی مناڵەکە. زۆر ڕاستە. بەڵێ تاک چۆن بتوانێت کە کتێبێک هەڵبژێرێت کە چێژی پێ ببەخشێت بۆ نمونە ئێستا تاکێ دێتە لای ئێوە چۆن بتوانێت کە یانی ئێوە چۆن یارمەتی ئەدەن کە بتوانێت کتێبێک هەڵبژێرێت چێژی خوێندنەوەی پێ ببەخشێت و بەردەوام بێت لەسەر خوێندنەوە؟ مەبەستەکەی ژوان ئەوەیە کە هەندێ تاک ئەبینی کەوا یانی لە جۆرێک کتێبەوە دەست پێ ئەکا کەوا چێژی لێ نابینێ خۆی بە زمانی خۆی ئەڵێ کاتێک کە کتێبێکم خوێندەوە هیچی لێ تێنەگەیشتم ئەچێ کتێبێک هەڵەبژێرێ کە بۆ نمونە کتێبێکی سیاسیە وشەی قورسی تیایە ناتوانێ لێ تێبگا یانی کتێبێک نییە لە سەرەتایەوە دەست پێ بکات یانی چۆن ئێوە هاوکاریان ئەبن لەوەی کە بتوانن ئەوەی کە بڵێن چێژی لێ ببین لە خوێندنەوە بۆی کەوا دەستبەرداری نەبن و ئەمە ڕێگەیەک بێت بۆی زیاتر هەوڵی ئەوە بدەن کە بخوێننەوە. بەڵێ ئێمە ئەگەر سەرەتا بین باسێکی کورتی خوێندنەوە بکەین زۆر کەس باوەڕت هەبێت زۆر گەنجی خوێنەرمان هەیە لە ئێستایا ئەخوێنێتەوە بەڵام نازانێت بۆچی ئەخوێنێتەوە و چی ئەخوێنێتەوە بێگومان ئەمەش لەسەر ڕێگا هەڵەکەی پێویست یانی پێویستی بە دەستگرتنێکە کەسێک گەنجێکی هۆشیار یاخود تاکێک دەستی بگرێت و ئەم گەنجە هۆشیار بکاتەوە. خوێندنەوە خۆی چییە؟ خوێندنەوە جوانترین پێناسە بۆ خوێندنەوە بەلایەن منەوە ئەلێ خوێندنەوە بریتییە لە ونکردنی خۆت لە ناو کتێب لە هەمان کاتیشا دۆزینەوەی خۆتە بە جۆرێکی تر. قوڵبوون و ڕۆچوونە نێو بابەتەکەیە. بە تاکی چونکە تۆ ئەها لە پێش خوێندنەوە ڕەنگە کەسایەتی و ڕەفتار و هەڵسوکەوتێکی ترێ هەبێ بەڵام لە دوای خوێندنەوە ئەم هەڵسوکەوتانەت نامێنێ و ئەها کەسایەتیەکی نوێت بۆ دروست دەبێ باست ئەبیت بە لەوە کرد کەسێکی ئەمە نوێ. تا چەند کاریگەری لەسەر خۆناسین و خودنووسین لە هەمان کاتا لەسەر دەروونی مرۆڤ ئەبێت بۆ بەڵێ. نموونە پێشووتر خودێکی هەبووە یان خوویەکی هەبووە کەسێکی زۆر توندڕەو و بە هەموو قسەیەک هەڵئەچێ یانی کەسێکە گۆشەگیرە لە کۆمەڵگا دوورەکەوێتەوە یاخود دوورە پەرێزە تێکەڵی خەڵک نابێ کەسێکی کۆمەڵایەتی نییە ئەمە تا چەند کاریگەری لەسەر خۆناسین و خودنووسین و لە ڕووی دەروونیشەوە ئەبێت؟ بەڵێ کاریگەریی زۆر زۆر هەیە چ لەسەر دڵ و دەروونی کەسەکە و چ لە ڕووی هەڵسوکەوت و ڕەفتارەوەی گۆڕێ چ لە ڕووی بیرکردنەوە و مێشکی و ڕەفتارەکانی. کتێب خوێندنەوە بە کورتی خوێندنەوە بریتیە لە خۆدۆزینەوە. چونکە هەروەکو ئاماژەم پێدا چونکە تۆ ڕەنگە لە پێش خوێندنەوە کەسایەتی و بیرو بۆچون و هەڵسوکەوتێکی جیاواز بەڵێ بەڵام لە دوای خوێندنەوە ئەم ڕەنگە ئەم کەسایەتیت بگۆڕێ بەڵێ و بیرو بۆچون و هەڵسوکەوتێکی نێو بۆ دروست زۆر باشە لە حەکیمێکیان پرسی بۆچی هەمیشە ئەخوێنیتەوە؟ ئەویش لە وەڵاما وتی تەنها ژیانێک بۆ من بەس نییە کەواتە ژیانێکی دیکە دابینەکە ئایا خوێندنەوە بە گشتی ژیانێکی دیکەت بۆ دابینەکا؟ بە تاکید من خۆم کە سەرەتای هاتنە نێو دنیای خوێندنەوەم بوو بێگومان ها ئەزمونێکی تازە و دنیایەکی جیاوازە بۆ تۆ بەڵێ. کە وردە وردە ڕۆچیت و قوڵبیتەوە لە نێو کتێبەکان و بواری جیاواز و سەرچاوەی جیاوازەوە ئەو کات بیرت دەکەوێتەوە کە تۆ لە چ ژیانێکا بووی و ئێستا هاتیتەوە نێو چ ژیانێکی کەیە. بەڵێ. بەڵێ وەک لە ساڵیادی دامەزراندنی پرۆژەی کتێب لەو ڕۆژەدا هیچ کار و چالاکیەک ئەنجام ئەدرێت؟ یاخود چ جیاوازیەک هەیە کارو چالاکیەکانتان لەو ڕۆژە لەگەڵ ڕۆژەکانی دیکە، ڕۆژانی ئاسایی خۆتان؟ بەڵێ. لە ساڵیادی پرۆژەی کتێبە ئەگەر بە شێوەیەکی گشتی لەسەر هەموو شارەکان قسە بکەم، بەلایەن ئەندامانەوە هەموو ئەندامانی پرۆژەی کتێب، ساڵیادی پرۆژەی کتێب ئێمە هەر بۆ خۆی جەژنێکە. جەژنێکە لەلایەن ئەندامانەوە. لەم ساڵیادەیە کار و چالاکیەکانمان بێگومان جیاواز دەبێت لە ڕۆژەکانی تر بە چ شێوەیەک ئێمە کە ئەبینین جیاواز لە ڕۆژەکانی تر چ ئەندامان بێ یاخود نووسەران بێ چ کتێبخانەکان بێ یاخود جەماوەر و خەڵک بێ ئازیزانی پرۆژەی کتێب خۆشی خۆیان لەم ساڵیادەیە دەرەبڕن چ لە ڕێی ڤیدیۆ ئیمەیڵەکانیان و چ لە ڕووی feedback یانەوە بێ چ لە ڕووی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بێ بە نیسبەت کار و چالاکیەکانیشمانەوە بەڵێ لەم ڕۆژەیە جیاواز دەبێ بە شێوە بە هەمان شێوەی کەرکوک شارەکانی تریش لە ساڵیادەکەیە کۆمەڵێک کار و چالاکی جیاوازیان کردووە کە بە درێژایی ساڵەکە نەیان کردووە و هەروەها یەکێک لەوانە پێدانی بڕوانامەی ڕێزلێنانە بە ئەندامان و پێدانی گوڵ و شیرینی بە ئەندامان کە ماوەی ساڵێکە بێوچان و بەبێ بەرامبەر بەبێ هیچ بەرامبەرێک لەم پڕۆژەیە خزمەتیان کردووە و هەروەها بەخشینی کۆمەڵێک دیاری و کتێب بە خوێنەران و بە منداڵان و چین و توێژە جیاوازەکانی کۆمەڵگا. بەڵێ. بەڵێ پڕۆژەی کتێب لە ڕووی مادیەوە لەلایەن هیچ کەس و لایەنێکەوە هاوکاری دەکرێت؟ بەڵێ پڕۆژەی کتێب وەکو لایەن بێلایەنە. لە ڕووی مادیەوە ئێمە هەروەکو ئاماژەم پێدا کە لقی هەولێر سەرەکیمان لە هەولێرە کاک هێمن کاک هێمن فاروق کە بەڕێوبەری گشتی هەموو لقەکانی پرۆژەی کتێبە لێرەوە ڕێز و سڵاوم بۆی هەیە ئەو ماوە ماوە بەسەرچوونەوە ئەک بۆ هەموو لقەکان و سێرەکات بزانە ئایا لە ماوەی ئێمە پێداویستیەکانمان چین چ لە ڕووی ڕکلامەوە بێ لە ڕووی مایک و کامێرە و پرۆشە و ئیتر هەموو بوارە جیاوازەکانیکەوە وەکو سپۆنسەر و ئەوانەش کۆمەڵە کەسێک هەن، کۆمەڵێک کتێبخانە، کۆمەڵێک نووسەر، کۆمەڵێک کەسی سەرمایەدار کە ئازیزانی پرۆژەی کتێبن، پێ خۆشحاڵە بن و دەروونیان مورتاحە بێ کە خزمەتێک بە پرۆژەکە بکەن، توانیویانە ئەگەر بە بڕێکی بچووکیش بێ هاوکارمان بن. زۆر باشە، بەدەر لەمانە لایەنی پەیوەندیدار هیچ هاوکاریان کردوون یاخود دەستپێشخەریان کردووە بۆ هاوکاریکردنی ئێوە یان ئێوە هیچ داوایەکتان کردووە بۆی کەوا لە ڕووی مادییەوە بۆ پێداویستیەکانتان هاوکاریتان بکەن؟ بەڵێ من وەکو خۆم لە کەرکوک زۆر جار داوای هاوکاریم کردووە، گومانم نییە ڕەنگە لقەکانی تریش بە هەمان شێوەی من بووبن. من لێرەیە چەندێک داوا بکەم گرنگم ئەوەیە پەیامەکەی خۆم بگە، من چە پەیامێکم لایە لێرەوە گەر بچمە لای کەسێک بەڵێ داوای هاوکاری بکەم، کار و چالاکیەکی من ئەمەیە، پەیامەکەم ئەمەیە، ئەمەوێ بۆ نمونە لەم چالاکیەیە ئەم جۆرە شتانە ئەنجام بدەم ئەوەنە گەنج پێ بگەیەنم. ئیتر گەر بە بڕێکی بچووکیش هاوکارم بی من زۆر زۆر خۆشحاڵە بم. زۆر باشە با بێینە سەر ڕۆڵی میدیاکاران بە گشتی ڕاگەیاندنەکان تا چەند هاوکارتان بوونە لە گەیاندنی کار و چالاکیەکانتان یاخود هۆشیارکردنەوەی کۆمەڵگا چونکە کە ئێوە کار و چالاکیەک لە ڕێگەی پرۆژەی کتێبەوە ئەنجامی ئەدەن یعنی مەفروزەکەوە لە چاوی کامێراکانەوە یاخود لە ڕێگە ڕاگەیاندن و میدیاکارانەوە ئەمە بڵاو ببێتەوە بۆ ئەوەی هۆشیاریکی زیاتر بە تاک بدرێت ئەوان تا چەند دەوریان هەبووە؟ لە بواری ڕاگەیاندن و میدیاکاران ئەتوانم بلم تا ڕێژەیەکی باش هاوکارمان بوون چ جۆرە کار و چالاکیەک بووبێ کە ئێمە پێویستمان بە کۆبوونەوە بێ بۆ نمونە سیمینارێک بووبێ یاخود workshop ێک بووبێ. کۆمەڵێک page، کۆمەڵێک کەناڵ توانیویانە بە بێ بەرامبەر هاوکاری ئێمە بن، چ لە ڕووی وتنی ڕاستەوخۆوە بێ یاخود چ لە ڕووی ڕیکلامکردنەوە بێ و جیا لەوانەش ئەندامەکانی خۆمان. بۆ نمونە ئێمە ئێستا بۆ هەفتەی داهاتوو ئەگەر چالاکییەکمان هەبووبێ چ لە ڕووی ڕیکلامکردن لە گروپ و page ی پڕۆژەکەوە و چ لە ڕووی ئەندامان خۆمانەوە بێ کە لە ڕووی دیزاینەرەکەمانەوە و لە ڕووی دیزاینی پۆستەکەوە کە ئێمە پێشتر ئامادەیەکەین بە ئەندامانم وتووە هەر یەکەو لای خۆیەوە ئەها ئێستا هەموومان تۆڕی کۆمەڵایەتیمان هەیە و لای خۆی بڵاوی بکاتەوە بۆی خەڵک کۆمەڵێک هاوڕێمان هەیە چ ئەندامانی قوتابخانەکان بووبن یاخود چ ئەندامانی زانکۆ پەیمانگاکان پێیان وتو هەرێکەوە لای خۆی چ بە وتنی ڕاستەوخۆ بێ یاخود چ بە ڕیکلامکردن بێ لە story و پۆستکردن و ئەو شتانە توانیویەتی کۆمەڵێک دەوروبەر و هاوڕێی خۆیان کۆبکەنەوە لەو کار و چالاکیەیە. بەڵێ کۆتا پەیامت چییە یاخود پەیامت چییە بۆ ئەو کەسانەی کە خوێنەری کتێبن یاخود بۆ ئەو کەسانەی کە هێشتا ئاشنا نەبوون بە کتێب خوێندنەوە؟ بەڵێ. یان بۆ گەنجان بە گشتی؟ پەیامم بۆ گەنجان بە گشتی ئەوەیە ئاشنای دنیای خوێندنەوە ببن. گرنگتر لەوەش کەسێک کە خوێنەر بێت گرنگە چی بخوێنێتەوە و چۆن بخوێنێتەوە. لە کتێبی سەرەتاییشەوە دەست پێ بکات. بەڵێ ئەگەر کەسێک تازە لە سەرەتاوە دەست پێ بکات بێگومان هەروەکو بەڕێزت پێشتر ئاماژەت پێدا ناتوانێت دەست بەرێ بۆ کتێبێکی سیاسی یاخود بۆ کتێبێ کە ئاشنای هەندێ وشە نەبووە بەڵێ هەنێک کتێبێ قورسە هەنێک کتێب هەیە کە بۆ سەرەتای خوێندنەوە نابێت ئێمە لەو لایەنەوە هەوڵمانداوە زۆربەی ئەو کەسانی کە دێنە لامان یاخود ئەوانی کە دێنە ناو دنیای خوێندنەوە کۆمەڵی کتێبی سادە و ساکارمان بۆیان هەڵبژاردووە. ئەمە لە چ لایەنێکەوە؟ یەکەمیان کە خۆی ئەها وامان لێ کردووە کەسەکە خوێندنەوەی لا خۆشەویست بێ کە تۆ سەرچاوەیەک یاخود کتێبی نووسەرێکی بۆ هەڵبژێری هەوڵمان داوە کە کتێبی لا خۆشەویست بێ و بە هەمان شێوە وشە و وشە و پەند و پەیڤەکانی ناو کتێبەکە سادە و ساکار بێ بۆی ئەم کەسە بتوانێت لێی تێبگا چونکە چەندێک تۆ کتێب بخوێنیتەوە ڕاستە چ تێگەیشتن بێ چ لە ڕووی زانیاریەوە بێ هەردووکی وەرەگری زانیاریەکان ئەکرێ بە پێی کات کاڵ ببنەوە لە بیر و هزرمانە نەمێنێت تەنیا کاتێک پێویستمان پێ بێت لە کاتێکا کە پێویستمان پێ و بێتەوە بیرمان بەڵام چی گرنگە لێرەیە تێگەیشتنەکە گرنگە بۆ ئینسان کە چونکە تێگەیشتنەکە ئەبێتە بەشێک لە کەسایەتی بەڵێ و داواکارم لە خوێنەران کە ئەها کتێبێکیان خوێنا کە ئیتر بلێ تەواو من ئەم کتێبەم خوێنا نە بەلایان نەچمەوە من وەک خۆم کە تۆ کتێبێکە خوێنیتەوە ڕەنگە دوسێ جاری کەش بچیتەوە سەری ها هەر جارە و پەیامێکی تازەی لێ تێگەی. مەرجیش نییە تۆ بە یەکەم جار جاری وایە بۆ نمونە پەڕەیەکە یانی بە جوانی لێی تێناگەیت. بە تاکید تۆ بۆ نمونە ئەگەر یەکەم جارە بێ ڕۆمانێک بخوێنیتەوە ڕەنگە تێگەیشتنت بۆ ڕۆمانەکە بە جۆرێک بێت بەڵام کە دووبارە بیخوێنیتەوە ڕەنگە هەست بە پەیامێکی تر بکەیت لە نێو ئەم ڕۆمانەیە و هەست بە ئەها بیر و بۆچوونێکی جیاواز بکەیت هەروەکو نووسەری بەناوبانگ گاریسۆن گایلەر ئەلێت ئەلێت کتێب دیاریکە کە ئەتوانی زیاتر لە جارێک بیکەیتەوە کە تۆ ئەیخوێنیتەوە هەر جارە و زیاتر دیاریکەت پێ بەخشێ. زۆر بەڕێز یوسف چالاک سەرپەرشتیاری لقی کەرکوکی پڕۆژەی کتێب زۆر سوپاس بۆ یەکەم ڕۆژ لەگەڵماندا ئامادە بوویت. سوپاس بۆ میوانداری بەڕێزتان سوپاس بۆ بینەران کە کاتی خۆیان بە ئێمە بەخشی بۆ گوێگرتنیان سوپاس بۆ تەواوی هاوکارانمان کاتێکی خۆش. بینەرانی خۆشەویست ئەمڕۆ هاتینە کۆتای پرۆگرامی بەیانی باش هیوادارین توانیبێتمان لە ڕێگەی بڕگە و زانیاریەکانمانەوە یاخود لە ڕێگەی بڕگە و بابەتەکانمانەوە سوود و زانیاریەکی باشمان بە ئێوە گەیاندبێت تاوەکو پرۆگرامێکی تر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.